خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانە بەردەوامین ئەچین لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان تەوەرێکی تەندروستیە کە باس لە نیشانەکانی هەوکردنی ڕیخۆڵاکەین ئەمەش کە بابەتێکە زۆر گرنگە کە ئێمە وەکو هاوڵاتیان هۆشیاریمان هەبێت لەسەری و بتوانین نیشانەکانی بە شێوازێک لە شێوازەکان ئەگەر لە خۆمانە بەدیمان کرد باشترین کار لەگەڵ خۆمانا بیکەین سەردانی کردنی پزیشکە وە لەگەڵ ئەوەی کە پزیشک ئەتوانێ دەستنیشانی بکا کە گرفتەکەمان خۆی لە چیا ئەبینێتەوە وە باس لەوە بکەین ئایا شێوازی ژیانی خۆمان و شێوازی خواردنی خۆمان و شێوازی هەڵسوکەوتی خۆمان تا چەند کاریگەری هەیە لەسەر ڕیخۆڵەکانمان کەویش بەشێکە لە ناو جەستەی ئێمە و ئەتوانین لە ڕێگەیەوە بۆ نموونە هەموو ئەو پاشماوانەی کە لە هەرسەوە دەرئەچێت لە ڕێگەی ڕیخۆڵەکانەوە بپاڵێورێ یاخود زۆربەی ڤیتامینەکان و هەڵمژینی بۆ بکرێ بۆی کە جەستە بتوانێت سوودی لێ بینێت لەم نێوەندەیا زۆر کەسمان هەیە گرفتی بۆ دروست ئەبێ گرفتەکە لە ڕیخۆڵەکانیە ئیتر ئەوەیە زۆرجار ئەم کەسە لەوانەیە قەبزیەکی زۆری بۆ دروست بێ سکێشەیەکی زۆری لەگەڵا بێ سکچوونێکی ماوە درێژی لەگەڵا بێ ئەم کەسە ئەبێ چی بکات سەردانی پزیشک بکات پزیشک چۆن ڕێنمایی باتێ وە لە هەمان کاتیشا چ کاتێ پزیشک ئەکەوێتە سەرەوەی بڕیار با نەشتەرگەری بۆ بکا وە ئایا ئێمە زۆر جار ئەچین بۆ پشکنینەکان یەکێ لەو پشکنینانە سۆنەرە سۆنەر ئەتوانێت گرفتەکانی ڕیخۆڵەمان پێ بڵێت بە تەواوەتی یاخود نازۆرمان بۆ ئەکەن پزیشکەکان نا لەڕێگەی نازۆرەوە ئەتوانین کۆمەڵێ لە گرفتەکان و چارەسەرەکانی ژۆر بگرین بە پێی ئەو زانستە تەندروستیە پێشکەوتوەی لە جیهانایە ئەمەش گەشتۆتە لای ئێمە توا بتوانین کاری لەسەر بکەین کەواتە ئێمە ئەمڕۆ لە نیشانەکان و لە هۆکارەکان و وە چۆن بتوانین کاری لەسەر بکەین بۆی کە چارەسەر بکرێت گفتوگۆی لەسەرەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئاسۆ حەمە سەعید عەزیز پسپۆری نەشتەرگەری گشتی کە بەڕێزیان ئێستا لای ئێمە میوانە دکتۆر گیان سڵاو لێ بێ بەیانی باش بەیانی باش سپاس بۆ ئامادەبوون. بێوەی بێ خۆ سپاس. دکتۆر با هەر سەرەتا لەوە دەست پێ بکەین هەوکردنی ڕیخۆڵە چییە؟ سوپاستان ئەکەم. تەبعەن ئێمە بەنسبەت هەوکردنەوە پێش ئەوەی باسی هەوکردنی ڕیخۆڵە بکەین ئەبێ باسی هەوکردن بکەین بزانین هەوکردن چییە. ئێمە دوو جۆر هەوکردنمان هەیە ئەنکە ئێمە باسی هەوکردنەکەین خەڵک بە گشتی تێگاڵێ من تووشی التهابی ڕیخۆڵە بووم وشە عەرەبەکەی زیاتر بەکارێنن کە پێڵێن هەوکردن هەوکردن دوو جۆری هەیە جۆرێکیان هەیە کە هەوکردنێکی خێرایە لە ماوەی چەند سەعاتێک یان چەند دەقەیەکە یان چەند ڕۆژەکە دەست پێەکە ئەم هەوکردنە چەند سەعاتێک یان چەند ڕۆژەکە مێنێتەوە دوای ئەوە کە سەردانی ئەگەر تەنان سەردانی دکتۆری ژنەکە لەوانەیە خۆی چاک بێتەوە یان کە سەردانی کرد و کۆمەڵی چارەسەری وەگرت نەخۆشەکە چاکە بێتەوە هیچ ئەسەرێک بەجێ نایڵی لە پاش خۆی ئەمە هۆکارەکەی چوونە ژوورەوەی بەکتریا یان ڤایرۆس یان کەڕوو یان parasite ەکان یانی وەکو کرمەکان و ئەو کرمانی کە تەمەن مایکرۆسکۆبێ نابینرێ نەک ئەو کرمانی کە بە من خەڵک ئەیبینێ لەگەڵ پیساییە ئەمە یەکێکە لە هەوکردنەکان کە پێوەترێ هەوکردنی خێرا acute ی پێڵێن جۆرێکی هەوکردنمان هەیە کە نەخۆشەکە بە هەمان عەڕازی هەیە یعنی هەمان نیشانی هەیە تووشی سکچوونە بێ تووشی ئازارە بێ تووشی یان قەبزێ بێ و ئاوسانی سکە بێ بەڵام ئەمە پێوترێ autoimmune disease autoimmune disease یانی ئەو نەخۆشانی کە بەرگری جەستەی نەخۆشەکە خۆی هێرشەکاتە سەرێکی لە ئەندامەکانی جەستەی خۆی ئەو ئەندامەکە ئێمە ئەمڕۆ باسیەکەین باسی هەوکردنی ڕیخۆڵاکەین یەکێک لەو ئەندامانە ڕیخۆڵەیە ئەمەیان پەیوەندی بە بەکتریاوە نییە لە جیناتی مرۆڤەکە خۆی هەڵی گرتووە یان تۆ بتێ و نەتێ خی گەورە بنووسی ڕۆژ لە ڕۆژان تووشەوە نەخۆشیابی اینجا ئێمە چەند نەخۆشیێکمان هەیە کە زۆر بڵاوە ئەوەی کە ناوەکان وشەکان ئینگلیزیە یان وشێکی کوردیمان نییە بەرامبەری ulcerative colitis ە Crohn's disease ە celiac ە ئەوەی یەکەم و دووەمیان زیاتر لە نەخۆشەکانی لە تەمەنی 20 ساڵەوە دەست پێەکە ینی نیشانەکان دەست پێەکە لە مناڵە کەممە خەڵکمان نەبینەوەکێ بڵێ ئەمە ulcerative colitis ە عمری چوار ساڵە لە تەمەنی 20 و 25ەوە دەست پێکە و بۆ سەرەوە بەڵام لە celiac disease ە نەخۆشیەکە کە پەیوەندی بە هەرس نەکردنی گلوتینەوە ئەنێ بێت تۆ دەرمانێ بەکاربێنی کە گلوت خواردنێ بەکاربێنی کە گلوتینی تیانە بێ لەشی مرۆڤەکە حەساسە ینی ناتوانێت گلوتین هەرسکە ڕیخۆڵە باریکە هەچ کاتێک گلوتینی بەرەکەوێ دینەوەی داماڵرێ اینجا ئەم دوو نەوعە پێوترێ هەوکردن. هەوکردنێکیان کە پەیوەندی بە جیناتی مرۆڤەکە خۆیەتی و هەوکردنێکیشیان کە پەیوەندی بە بەکتریاکان و ڤایرۆسەکانەوەیە. زۆر باشە ئێستا دکتۆر ناوەکانت کە برد ئاو سلیاکەی نەبێ ئاسان بوو من دوانەکەی ترم لە بیر چوو چون ناوەکە قورس بوو بەڵام بەڕێزت لە ڕووی زانستیەکەوە هەر یەکەی ئەزانی بەڵام ئەگەر وەکو با بڕۆینە سەر زمانە سادەکەی ئێمەش بە تەواوەتی بۆمان ڕوون بێتەوە هەر یەکەو ئەمە چ نیشانەیەکی هەیە چ جیاوازیەکی هەیە؟ تەبعەن ئەم باسەکە باسێکی زۆر فراوانە بەڕاستی ئەمە ناتوانین لە ماوەیەکی کورتا. من ئەمەوێت زیاتر باسی شتێ بکەین کە بینەرانی بەڕێز بە ئاسانی تێبگەن. ئێمە نامانەوێت بچینە بوارە زانستیەکە و هەموو وردەکاریەک باس بکەین. هەر بۆیە با بە نیشانەکان بڵێین دکتۆر، ئەوەی کە هەر یەکە و جیاوازی چییە؟ ڕاستەکەی. ئینجا بۆی بزانین جیاوازی چییە باشتر وایە کە باسی ڕیخۆڵاکەین هەوکردنی ڕیخۆڵە ڕیخۆڵە بکەین بە سێ بەشەوە. ڕیخۆڵە باریکە پێکهاتووە لە دوانزەگرێ کە لە ئینگلیزیشە جیا کراوە توانی خۆی دوانزەگرێ بەشێکە لە ڕیخۆڵە باریکە لە دوای گەدەوە ڕیخۆڵە باریکە دەست پێکە بە تەقریبی 6 بۆ 6 مەترە دوای ئەو ڕیخۆڵە سوورەکە بە نزیکی مەتر و نیوێکە دوانزە گرێ تقریبا سی سانتیمە لە سەرەتای گەدەوە دەست پێکات تاکو سی سانتیم تەواو بێ پێوتێ دوانزە گرێ بۆچی جیاوازە دوانزە گرێ دیواریەکەی ئەستورە نووساوە بە بەشی دواوەی ناوسک توانای جوڵەکردنی نییە زۆرترینی ئەنزیمەکانی کە بۆ هەرسکردن ئەڕژێ بەسەر خواردنە لە دوانزە گریایە لەبەرەوە بەشێکی ئەساسی ڕیخۆڵە باریکەیە لە دوایەوە ڕیخۆڵە باریکە دەست پێکە ڕیخۆڵە باریکە ئەوەیە کە لە نەکەوتوتە ناوسکەوە زۆر کەس تەشبیه نەبێ لە حیوانەکە سەرە بڕیسێکی ڕیخۆڵە باریکی زۆر جوان دیارە ئەگەر تەماشایکەین لە ناوسکی مرۆڤ بیشە بە هەمان شە ڕیخۆڵە باریکە ڕیخۆڵەیەک لەسەر دیوارێک هەمووی لەسەر دیوارێکە ینی ڕیخۆڵە وەکو گوریسێک نییە لە ناو سکا کۆک بێتەوە هەموو ڕیخۆڵەکە لەسەر دیوارێکە بەس دیواری ڕیخۆڵە باریکە دیوارەکەی درێژە توانای هاتوچۆی بە ئاسانی هەیە کاچێتەوە ڕیخۆڵە ئەستورە ڕیخۆڵە ئەستورە بە هەمان شێ دیوارەکەی کورتەوە ئەنووسێتەوە بە دیواری پشتەوەی ناوسکەوە اینجا هەرێکیان هەوکردنەکەی جیاوازە هەرەکان ئارازەکەی جیاوازە هەرێکیان هۆکاری توشبوون بە هەوکردن جیاوازە بۆ نمونە بینە سەر دوانزە گرێ زیاتر نەخۆش تووشی هەوکردنە بێ بە بەکتریا کەم جارێ من بیستومانە بڵێن دوانزە گرێ تووشی التیابی ڤایرۆسی بووە ئەو بەکتریایە بە زۆریش تووشە بێ H. pylori یە کە خەڵک لەوانەیە ئێستا لای خەڵک تۆزێک ئاشکرا بێ H. pylori کە تووشی قورحی دوانزەگرێ و مەعیدە دەکا زۆرینەی خەڵک ئێستا بەدەست بەکتریای H. pylori یەوە گرفتارە. دکتۆر ئەو هۆکارەکەی خواردنە یانی کاڵین ڕیخۆڵە ئەستورە ڕیخۆڵە باریکە هەموو گرفتەکانی لە هەرسەوە بۆمان دروست دەبێ یاخود چیکەیە؟ بەڵێ بە تاکید ئێمە غەیری ئەوی کە باسمان کرد وتمان ئەو ئینجا باسمان کرد وتمان هەوکردن لە ئینگلیزیە هەوکردنەکەی کە بە بەکتریای پێوترێ infection لە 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 بەشەکەی تر پێوترێ inflammation یعنی بەک من بۆ ئەو کەسانی ئەو نەخۆشانی کە سەردانمەکەن بۆ ئەوەی وشەکە وشەکی زانستی نییە بەس تێیەگەیەنم ئەڵێم ئەم ئەمی ناوسکی تۆ وەکو ڕۆماتیزمە وایە چۆن تووشی ڕۆماتیزمەی ئێسقانە بی خۆ کە چی بەلای دکتۆرێکی بەڕێز تووشی ڕۆماتیزمە بووی ئێسقانە تووشی کەسێ بیستووە بڵێن دکتۆرێک ئەم پسرینێک ئەنی دژە بەکتریایەکی یاوەتێ نایاتێ باش هەڵی کە بووم قاچم ئاوساوە سوور بۆتەوە تووشی گەرم بووین هەموو ئارازەکانی هەوکردنی پێوە دیارە بەڵام تۆ بە ئەنتیبایۆتیک چاکی ناکەیتەوە بە هەمان شێوەش ڕیخۆڵە ئاوا تووشی inflammation نەبێ یانی عینە ڕۆماتیزمی ڕیخۆڵە من پێڵم ڕیخۆڵە تووشی ڕۆماتیزمە بووە جینات جیناتی خۆت کە بەرگری لەشی خۆت هێرشەکاتە سەرێکی لە ئەندامەکان یەک لەو تا ئەو شوێنانە ڕیخۆڵەیە غودە زۆر کەسێ ئەڵێ تووشی ڕۆماتیزمەی غودە بووم ئێمە وای ینی بۆ نەخۆشکەوە ئاڵین ئەگەر خۆی ناوێکی تری هەیە بە ئینگلیزی ئەمانە هیچ پەیوەندی بە بەکتریاوە نییە ئەگەر نا هەمووی لە ڕێگەی هەرسەوەیە نە تۆ لە ڕێگەی خواردنەوە بەکتریایەک یان ڤایرۆسێکە خۆی وەکو کاتی بەسمان کرد وتیان ئایا هۆکارەکە هۆی تەسەمومەوە تەسەموم چییە خواردنێکە خۆی بەکتریایەکی تایە یان ڤایرۆسێکی تایە خراپ خواردنەکە هەڵگیراوە تۆی خۆی کە چێتە گەردێتەوە تووشی ئەو هەوکردنە دەکات بە بەکتریا یان بە ڤایرۆس. باشە بەڵام زۆر جار نیشانەکانیان لە یەکە چێ وایە هەوکردنی گەدە لەگەڵ هەوکردنی با بڵێن هەوکردنێک کە بەهۆی خۆراکەوە دروست دەبێت دکتۆر زۆر جار ئەڵێن گەدەمان تووشی تەسەموم بووە لەگەڵ هەوکردنێک کە لە ڕیخۆڵە ڕووئەدا. کە بەهۆی جیناتەوە بێ کە بەهۆی بەهۆی. بەهۆی خواردنەوە سەر لە هەر هەوکاکرێکی تر بێت لە یەک ئەچن وایە؟ ئەم هەوکردنانە؟ تەقریبەن هەموو ئەگەر باسی infection بکەین یانی هەوکردن بە بەکتریا یان ڤایرۆس تەقریبەن هەموویان وەکو یەک وان. هەموویان بە هەر سکچوون و ڕشانەوە ئەمانیان هەیە؟ هەموو نەخۆشەکە زانی یەک بەبێ ئەوەی تۆ پێی بڵێ ئەمە تۆ تووشی هەوکردن ئەڵێ دکتۆر گیان تووشی التهابی ڕیخۆڵە بووم بۆچی ئەڵێ وەڵا من ئەڕشێمەوە ئازارم هەیە سکم ئاوسێ سکچوونم هەیە سکچوونەکەم لەوانەیە خوێنی پێوە بێ یعنی خۆی ئەزانێت کە تووشی هەوکردن بووە بەڵام ئێمە ئایا ئەتوانین چۆن جیاکەینەوە ئەم هەوکردنە بەکتریایە ئەمە لەسەر کەوێتە سەر ئەستۆی دکتۆرەکە بەکتریایە ڤایرۆسە یان یەکێک لەو inflammatory process انەیە کە باسمان کرد وەکو ئەو سیلیاکی کە وتمان یان ulcerative colitis. باشە کاتێک بۆ نمونە ئەگەر ڤایرۆسی بێ بەکتەری بێت یان هۆکارەکانی تر چ جیاوازیەک دروست ئەکەن چون دەرمانەکانیان زۆر ئەگۆڕێ. بەڵێ. باش چ جیاوازیەکیان هەیە دکتۆر بە چیا بزانێ بە ڤایرۆسە بە بەکتریا توش بوە بە چی؟ بۆ نمونە لە مناڵێکی ساوا کە ئەیهێنی بۆ بەڵێ دایکێک ئەیهێنێ بۆ لای دکتۆر لە سا نەوەتی هۆکارەکەی ڤایرۆسە لە مناڵێکی ساوا کەم جار لەبەرئەوەی لەبەرئەوەی ئەم مناڵە عادەتەن خواردنی دەرەوە ناخوا شیری دایکی ئەخوا لەبەرەوە بەکتریا ینی ئەخیر شت کە بیری لەکەینەوە کەوەیە بەکتریا بێ بیرەکەیتەوە بەڵام ڤایرۆس زۆر بە ئاسانی ئەگوێزرێتەوە زۆر بە ئاسانی یەک تۆز مەناعەی مناڵەکە دابەزێ قابلە تووشی التهابێکی ڤایرۆسی بێت چونکە ئێمە لە لەشی لە جەستەی هەموو مرۆڤێکە بەکتریا خراپەکان و ڤایرۆسەکانیش هەیە بەڵام تۆ بەرگریەکی جەستەی خۆت هەیە کە ڕێگرێ لەوەی کە ئەم بەکتریایان ڤایرۆسە زاڵ بێ بەسەر تەوە ئاڕازەکانی تیا دەرکەوێ ئەگەر ئەو H. pylori کە باسمان کرد وتمان تووشی قورحەی دوانزە گرێ دەکا H. pylori لە مەعیدەی هەموو کەسەکایە لە ڕێگای خواردنەوە تووشە بی بەڵام جاری وایە لە ڕێگەی خواردنێکی ناتەندروستەوە ئەم H. pylori یە گەشەسەندووە بێ و زیاتر بەرگری جەستی تۆ ناتوانێت هجوم ئەم بەکتریا هەمووی بکوژێت و تووشی ناڕەحەتی باشە دکتۆر هەندێ نیشانە باسکەین کە لەوانەیە پرسیاری هاوڵاتیانیش بێ کە ڕۆژانە بەسەر شێوازی ژیانمانا ڕۆیە هەندێک کەس هەیە ئەڵێ ڕۆژانە ئازاری سکمە بێ لە دوای نان خواردن یاخود هەستەکەم بەردەوام ئەمەوێت بڕۆمە بۆ ئەوەی کە بتوانم بچمە تەوالێت بەڵام ناشتوانم دانیشم ئەمە یەکێ لە پرسیارەک دووەم ئەڵێ بەشی ناوەڕاستی سکم بەردەوام ئەڵێی وەکو بەردێک ڕەق بووە و زۆر زۆر ئازاری هەیە یاخۆ هەندێک کەس هەیە بەردەوام سکچوونی لەگەڵایە هەندێک کەس هەیە بەردەوام قەبزە ئایا ئەم ئەم هەموو نیشانەیە پەیوەندی بە ڕیخۆڵەکانمانەوە هەیە یاخۆ پەیوەندی بە گەدە و هەرسمانەوە هەیە کە دواجاریش هەمووی بەیەکەوە پەیوەندی هەیە. ڕاستەکەی بەڵێ ئەخۆ پرسیارەکان بۆ شێوەیە بەڵێ ڕاستە نەخۆشیش بۆ نەوە پرسیارەکە بەڵام ئێمە باسی ئەو وردەکاریەم کرد ئەو نەخۆشیانی کە ئێمە ulcerative colitis و Crohn's disease ئەمانە نەخۆشیەکن زۆر دەگمەن و کەمن ئێمەوەی کە زیاتر بیری لێکەینەوە ئەو هەوکردنانە بەهۆی بەکتریاوە یان بەهۆی ڤایرۆسەوە. ئەو دوو هەوکردنە بۆ ڕووئەیا دکتۆر لەبەر چیە؟ کامیان؟ ئەم دوو دانەی کە ئێستا ناوت برد ئەمە وتت زۆر بە پەیوەندی بە جیناتی مرۆڤەکە خۆیەوە هەڵگری ئەو جیناتی ڕۆژە لە ڕۆژان تووشە بیت باش کەواتە ئەوە نەتێ ئەویان هیچ باوازی لێ بێنین بەس ئەوەی زیاتر کە هەوکردنەکە باسەکەین پەیوەندی بە بەکتریاوە یان ڤایرۆسەوە بێ ئەگەر بەکتریا بێ لە ماوەیەکی زۆر کورتە تووشەبی ڤایرۆسیش بە هەمان شێوە ڤایرۆس ئەگەر نەخۆشەکە هەچی دەرمایە دنیای بیتێ ئەنتیبایەتیک مەبەستم نەخۆشەکە چاک نابێتەوە بەڵام عادەتەن ڤایرۆس لە ماوەی چەند ڕۆژێکە بێ ئەوەی تۆ هیچ شتێکی بۆ بکەی بەس ئاگا لێ بێ نەخۆشەکە تووشی وشک بوونەوە نەبێ زوو زوو خێرا ئاو بخواتەوە ئەگەر ڕشانەوەی لەگەڵا بوو ناچارە سەردانی نەخۆشخانە بکەم ئێمە باشتر وایە بەلامانەوە هەچ کەسێ تووشی سکچوون بوو سکچوونەکە لە چەند سەعاتی زیاتری پێچوو تووشی ناڕەحەتی کرد تووشی ئازاری کرد تووشی تای کرد سەردانی خەستخانە بکات ئەبێ سەردانی نەخۆشخانە بکە ئەبێ دکتۆرێک بیبینێ چکە لەوانەیە نەخۆشی کۆلێرامان هەیە کە بەکتریایە نەخۆشی کولێرە ئەگەر لە چەند سەعاتێکە فرای نەخۆشەکە نەکەی لەوانەیە نەخۆشەکە لە دەست بەی نەخۆشەکە گیان بسپێرێ جاری وایە لە پرەکە کولێرە بڵاو بێتەوە لەوانەیە بیسپێتمان لەم شاری هەبووە چەند ساڵێ پێ ئێستا لەوانەیە چەند نەخۆشێک تا فریایەکەی نەخۆشەکە نازانێت تامان کە دکتۆر زانی یان دەزگا تەندروستیەکان زانیان ئەوەنە خێرا شت بڵاوەکەنەوە ئەوەی بەحاڵ تووشی سکچون بێ خێرا سەردانی نەخۆشخانە ئەکات چونکە هەرۆنی فریای کەوتی و کانیلایەکت بۆ دەناو ئاوت بۆ هەڵواسی نایڵی نەخۆشەکە زایە بێ یعنی ڤایرۆس تەنها وان لێکە ئاوێکی زۆر لەش دەست ئەڕوا لەوانەیە تووشی ئازارێک و تایەکی کەم بی بەڵام وردە وردە خۆی بەرگری جەستەی تۆ ڤایرۆسەکە ئەکوژێت و نامێنێت چەند ڕۆژەکە کۆتایی پێ لە بەکتریایە لەوانەیە بۆ شێوەیە نەبێ ئەگەر چارەسەری نەکەی بمێنێتەوە لەوای نەخۆشەکە تووشی ناڕەحەتی زیاتر بکە بەڵام لەگەڵ پێدانی ئەو دەرمانانەی کە بەکاریە بۆ کوشتنی بەکتریاکە نەخۆشەکە سەر چاکە بێتەوە ینی ئێمە ئەمانێ بڵێن ئەو نەخۆشانی کە تووشی هەوکردن نەبن بە بەکتریا ڤایرۆس لە پاشەوەی کە چاکە بنەوە هیچ دەرەنجامێکی خراپیان نابێ ناکرێ یەکێ بڵێ من لەوەتی تووشی التهابی ڕیخۆڵە بووم بە بەکتریا لەو کاتەوە وەزعم تێک چووە. ئەم مەسەلەی تر کە باسەکەی نەخۆش بە زۆری یەتە لامان و ئەڵێ ئازارێکی زۆرم هەیە و قۆڕە قۆڕەکە سکم و سکماوسێ نەخۆشیەکەیە کە زۆر باوە لە ناو خەڵکا کە پێتە. نەخۆشی کۆڵۆن لە ئینگلیزی پێوترێ irritable bowel syndrome ئەمە نەخۆشیەکە هەتا ئێستا زانست بۆی دەرنەکەوتەوە کارەکەی چییە ئەی تا ئێستا ئێمە گەر ڕخۆڵی نەخۆشێک بێنین من دەیان جار کە ڕخۆڵی یەکێک بەهۆی کارەساتێکەوە پێویستی کردووە فەتح بەتنی بۆ بکەین یان نازۆرێکی بۆ بکەین ڕیخۆڵە ئەستورەی بزەبت عینە ڕیخۆڵە ئەستوری کەسێکی ساغ وایە هیچ شتێکی پێوە دیار نییە بەڵام نەخۆشەکە لە کۆمەڵێ ئارازی زۆر خراپمەیە بە بەردەوامی سکم ئاوسێ بە بەردەوامی سکم قۆڕە قۆڕەکە قەبزم سکچوونم هەیە لەوانەیە پەیوەندی هەبێ زیاتر بە وەزی نەفسی نەخۆشەکەەوە ئەین بۆمان دەرکەوت بەڵێ یان نەخۆشەکە زۆر بێتاقەتە و خەمۆکی هەیە یان کۆمەڵە خواردن وای لەکە نەخۆشەکە اینجا ئێمە ئەو خواردنانی کە نەخۆشەکە خۆی پێڵین خۆت دکتۆری خۆت بە ئەو خواردنانی کە هەستەکەی پێی تێگەچی من جەریوە بوو بە نەخۆشم وتووە شیر زۆر باشە بخۆی وتێتی دکتۆر شیر بخۆم هەر ورگم لەوانێ بتەقێ ئەبێ خۆی دکتۆری خۆی بێ هەنێ خواردنەیە کە پێی تێکەچێ بێ نەیخوا وازی لێ بێنێ. دکتۆر لەو خاڵانەیە بمبورە حەزەکەم بینەرەکانیش لایان ڕوون بێ وەکو پزیشکێک لایەنی دەروونی پەیوەندی هەیە بە هەرس و ڕیخۆڵەکانمانەوە؟ بەڵێ بە تاکید. ئەگەر کەسێ سترێس بێت و بەردەوام خەمۆک بێ ئەڵێ قۆڕە قۆڕم بۆ دروست ئەبێ سکمە هەڵسێ ئەمە لە زانستی تەندروستیا پشتڕاست کراوەتەوە؟ یەکەم هۆکاری Irritable Bowel Syndrome کە باسمان کرد یانی نەخۆشی کۆڵۆن وەزع نەفسیەکەیە یانی هەچ کاتێ یەکێک بە مێشک مێشکی هیلاک بێ خەمۆکی هەبێ قابلە تووشی ئەم نەخۆشی کۆڵۆنە بێ بەڵام وەکو وتم زانست تا ئێستا بۆی دەرنەکەوتە هۆکارەکە چییە زۆر نەخۆشمان هەیە سەدان نەخۆشم بینیوە خەمۆکی نییە خەمی نییە وەزی زۆر باشە بەڵام نەخۆشی کۆڵۆنیشی هەر لەگەڵایە کافی نییە بۆی کە بڵێن یەکێک مادەم تۆ خەمۆکی تێ هۆکارەکە هەمووی بگەڕینەوە بۆ ئێوە ئەو کەسانی کە خەمۆکیان نییە هۆکارەکە چییە بۆیە ئەڵم تا ئێستا هۆکارێکی ئەساسی نەدۆزراوەتەوە بۆ نەخۆشیەکانی کۆڵۆن کە باسیەکەین ئەو تەمە نەخۆشی کۆڵۆن مێ ئەو ڕوونکەمەوە کە هەچ کەسێک نەخۆشی کۆڵۆنی بە حیات نە تووشی سەڕەتانە بێ تووشی شێرپەنجە ڕیخۆڵە بێ نە تووشی ئەوەنە شتێکی گەورە بێ کە پاشە ڕۆژ بڵێ من دکتۆر فریام نەکەوت و تووشی ئەو حاڵەتە بووم نەخۆشی کۆڵۆن ئەو حاڵەتانە بۆ دروستناکە ئەگەر خۆی نەخۆشەکە شێرپەنجەی نەبێ تەشخیسەکە بەغەڵت کرابێت چونکە نەخۆشەیە خۆی تەشخیسی خۆیەکە ئێستا مەسەلی چاجی پی توشان شاتووە نەخۆشەیە خۆی ئەچێ ئەگەڕێ بە دوایە یە دەڵێ دکتۆر من ئەوە ئەوەمە من عیلاجانشم بەکارهێناوە. بەو دەرەجەیە گەیشتوین دکتۆر چون ئێستا تۆ بۆ نمونە بۆ تەسەمۆمێکی سادە بۆ پەتایەکی سادە سێرچێ بکەی باشە ڕێنمای وەرگری بەڵام نەخۆشی ئاوا پێما بێتە پێویستی بە پزیشک ئینجا ئەوانەی کە نەخۆشی دوور درێژخایەنیان هەیە ئەبێت دڵنیابن لەوەی کە یان نەخۆشەکە پەیوەندی بە جیناتەوەیە یا پەیوەندی بە شتێکی قورسترەوەیە کە ئەبێ دکتۆر پشکنینی بۆ بکە کێ ناڵێ لەناو ڕیخۆڵەیە شێرپەنجەیەک نییە. باشە دکتۆر دوو بابەتی زۆر گرنگ هەیە ئەویش کە ئێمەی هاوڵاتیان زۆر جار لەسەر ڕێنمایی ئێوەی پزیشک پەنای بۆ بێن ئەویش پشکنینە پشکنین لە ڕێگەی سۆنەرەوە پشکنین لە ڕێگەی نازۆڕەوە بۆ هەرس و ڕیخۆڵەکانمان ئایا لە ڕێگەی سۆنەرەوە ئێمە توانین بڵێین ئەتوانین ناوسکی خۆمان و هەموو ئەندامەکان و بەتایبەتیش ڕیخۆڵەکانمان بزانین تەندروستە دەرەکەوێت یاخو لە ڕێگەی نازۆرەوە ئەمە زیاتر پشتڕاست دەکرێتەوە پێمان خۆشە تۆزە ڕوونکردنەوەمان بێت لەسەرەوە. تەمەن سۆنار پشکنین بە سۆنار پشکنینێکی زۆر زۆر سەرکەوتوانە بۆ لە جیهانە کە هێنراوە چونکە سۆنار جیهازێکی زۆر زۆر سادەیە دروست کراوە بەڵێ لە دروستکردنی لەوانەیە معقد بێ یەکەم جار بەس ینی بە سادەی هێنراوەتە بەردەستی خەڵکەکان بە ئاسانی دەسەکەوێ تووشی هیچ خراپەکاریەک ناکات تیشکێ بەر ناکەوێ ئەتوانی ڕۆژی سە سۆنەرکەی بەبێ ئەوی تووشی مشکلت کە زۆر شتت بۆ ڕوونەکاتەوە سۆنەر بەڵام یەکێ لە قورسترین شتەکان بە نیسبەت دکتۆری سۆنەرەوە ڕیخۆڵەیە. بۆ ڕیخۆڵە زۆر سوودی نییە تەنها لە کاتێکانە بێ ئەگەر ئەم پزیشکە بەڕێزە بڵێ ئێمە خۆمان داوای لەکەین ئایا diameter مەبەستمە پانی ڕیخۆڵە ئەسوورە چەنە دیوارەکەی ئایا ئاوساوە یان نا هەچەنە زۆر دقیق نییە با بڵین بەڵێ یان ئەگەر لوێیەک هەبێ بەو شوێنانەوە ئەگەر لوێکی گەورە هەبێ سۆنەرەکە توانین دەریخا ئەگەر سۆنەر زۆر یارمەتی دەرمان نییە بۆ نەخۆشەکان و هەوکردنەکانی ڕیخۆڵە بە تایبەتی بۆ مەعیدە هەموو کاتێ لەم کاتانی کە نەخۆشیە دەڵێ دکتۆر دەبا من نازۆر نەکەم چم سۆنەرێ بکەم ئێماڵین سۆنەر بکە سۆنەر کۆمەڵ شتم وا لەکە کە ئەم شای لە خەیاڵمە. کۆمەڵە شت ئێمە دکتۆرین یەک و دوو سێ دانین ئەمانە کە لابین ئینجاکو بیرەکەینەوە لەوەی کە ئەمانەی نییە ئەڵێ نەکا هەبێ چونکە لە احتمای لە سەتایەکیش هەبێ ئەمە سۆنەرەکەی هەر بۆ نێرین چونکە نەکا ئەو نەخۆشیە من سۆنەری بۆ نادەرم دوایی دەرەچێ ئەم نەخۆشی هەیە دکتۆری بەڕێزێکی تر ئەچێت سۆنەرێکی بۆ کە ئەڵێ من چوومە لای فڵان دکتۆر نەیزانێ چیمە. باشە بۆ سۆنەر زۆر شت دەرناخا دکتۆر لەبارەی ڕیخۆڵەوە؟ سۆنەر با بڵێن ئەگەر سۆنەرێکی ئەو کوپە بکەین دیوی ناوەی کوپەکە دەرناخا دیوی دەرەوەی دەرەخا. کە ئێوە ئیشتان بە دیوی ناوەوەی هەیە. جاری وایە بۆ هەوکردنی ڕیخۆڵە ئەگەر لوویەک لە ناو ڕیخۆڵا بێ بە زۆری بە پۆلیپ دەست پێکە پۆلیپ وەکو زایە گۆشتێک وایە لە دیواری ناوە ڕیخۆڵە بەو شێوەیە شێرپەنجەیە دەست پێکە سۆنەر ناتوانێ بیبینێ. زۆر باشە جا دکتۆر ئێستا کاتێک مادام باسی ڕیخۆڵەمان کرد بابەتەکە تۆزێک با بەرفراوانتریش بکەین بەڕێزت باسی ئەو دەنگە دەنگی ناوسکیە قۆڕە قۆڕەکەت کرد و هەروەها گرفتێکی تریش هەیە زۆر کەس ئەڵێ غازاتی هەیە ئا ئەم دوودانە لەبەر چییە؟ یەکێ لە نیشانەکانی Irritable Bowel Syndrome یانی ئەو نەخۆشی کۆڵۆنە دروست بوونی غازاتە یانی نەخۆشەکە ئەڵێ بە بەردەوامی سکم ئاوساوە هەیە ئەڵێم غازاتیشم زۆرە بەس هەیە ئەڵێ غازاتیشم نییە بەس سکم بەردەوام ئاوساوە سکم خانم هەبوو وتی دکتۆر بەردەوامی ئەڵێ من سکم هەیە هەبوو پێی وتم ئەوە دووگیانی ئەی پێی ناخۆشە ئەڵێ دکتۆر من بەسەر جلەکانمەوە دەرەکەوێ دەمێک وام دەمێک باشم ئەنی ئەوەنە هەستی پێەکە بەڵام بۆمان دەرکەوتووە کەمبوونی ئەنزیمەکانی پەنکریاس کۆمەڵی ئەنزیمی زۆر هەیە کە پەنکریاس دەریا بۆ هەرسکردن هەنج کاتێک کەم بێتەوە یەکی لەم مشکلانەوە بۆ دروستەکە ئەم غازاتەوە بۆ دروستەکە من ینی دیقەت ماوە لەم چەند ساڵی ئەخیرە ئەو کەسانی کە بە زۆری غازاتیان هەیە یان نەخۆش یەک حاڵەت هەیە کە لە زۆر نەخۆش باسیەکە ئەڵێ دکتۆر من کە نانەخۆم یەکسەر بچم دوای بۆ توالێت ئەمە یەکێک لەوانەیە بەڕێز کاک سەرکۆ باسی ئەوەت کرد وتێ نەخۆش هەیە ئەڵێ من خواردن نەخۆم بەس ناچمە سەر پێشاو ئەم دوو حاڵتە زۆرە لە ناو خەڵکە یەکێکیان کە هەر کە نانی خوارد یەکسەر بە ڕاکا بە توالێت ئەوە تریشان ئەڵێ دکتۆر وەڵڵاهی من خواردنەکە خۆم بەڵام من هەستەکەم پیساییم نییە. ئەی ئەم دوانەمان بۆ شی بکەرەوە دکتۆر. ئینجا گوو باسم کرد زیاترینی ئەو کەسانی کە ئەیانەوێ یەکسەر ڕاکەن بۆ توالێت غەیری irritable bowel syndrome ەکەی کە باسمان کرد پەیوەندی بە وەزعی نەفسیەکەوەیە زیاتر کەمبوونی ئەنزیمی پەنکریاسە من دقەتم ماوە لەم وەکو باسم لەم چەند ساڵە ئەو کەسانی کە ئەنزیمی پەنکریاسیان هەیە بە حەب هەیە بە کەپسول هەیە هەر لە دوای ناخواردنەکە کەپسولێکە خوا وردە وردە پاش ماوەیەک ئەڵێ دکتۆر ئێستا حاڵەتم نەماوە. دکتۆر ئەم ئەنزیمە بۆ کەمەکە؟ بۆ تووشی شەکرە ئەبین؟ پەنکریاس کۆمەڵی ئەنزیم و هۆرمۆن دروستەکە. مەبەستمە پەیوەندی بە خواردنەوە هەیە بە کەم جوڵەییەوە هەیە؟ پەنکریاس وەکو پێویست دروستی ناکا. چۆن تووشی شەکرە ئەبی؟ بۆچی ئینسۆلین کەمە بێتەوە؟ هۆکارەکەی چییە؟ یانی پەنکریاس وەکو پێویست ئیش ناکا. وەکو هەر ئەندامێکی لەش دڵ بۆ لە ئیشکردنەکەیە نەخۆشێک جگەرەکێش نییە قەڵەو نییە کەچی سەیرەکەی دڵی وەکو پێویست ئیش ناکا ئەتێ من لە بوونی لە دروستبوونی خوا چۆن دروستی کردووە بۆ شوەیە لە بنیاتی خۆتایە دقەتیش ماوە کەسانی کە ئەنزیمەکەیان کەمە بێ بۆ نمونە ئێمە ناتوانین بۆ تەواوەتی بچین کۆمەڵێک ئەنزیم هەیە وەکو lipase و protease و ئەمانە لە پەنکریاس دەریا ناتوانین بزەبت بزانین چەند لە جەستەی نەخۆشەکایە بەڵام دیقەتمان ناوە یەک ئەو حاڵەتی کەمە بێتەوە بەس ئەو کەسانی کە ئەڵێن خواردنێکی زۆر ئەخۆین و پیسایی کەمەکەین عادەتەن پەیوەندی بە مەعیدە و دوانزەگرێوە هەیە زیاتر وەک لەوی پەیوەندی بە ڕیخۆڵەوە بێ ئەو کەسانی کە مەعیدەی چارەسەرەکە دوایەوە چوونە سەر ئاویشی ئاسایی بێتەوە. باشە کاتە دکتۆر وتت کۆڵ غازاتەکە هەنێک جار لانەیە پەیوەندی بە کۆڵۆنەکەوە بێ بۆ دەنگە دەنگی ناوسکەکە چی قۆڕە قۆڕی ناوسک بۆ دروست ئەبێ؟ بە هەمان شێوەیە هەتا تۆ غازات هەبێ ئەو سەوتە زیاتر دەرەکات چونکە تۆ کە غازات ئەو دەنگە دەنگە چۆن دروستە بێ ڕۆشتنی هەوایەکی زۆر لە ڕیخۆڵێک و بۆ ڕیخۆڵێکی تێ بە خێرایی خۆگەر هەموو کەسێک غازات لە ناوسکێ ئەو خواردن ئەو هەوایی کە قوتیت بەشەکەی بە بە غازات یانی تۆ بە ڕێگای هەیە لەگەڵ کاتی خواردنە زۆر هەوا قوتەیە لەگەڵیان ئەتوانین بێ بە قڕقێنەیەک دەریریتە دەرەوە بەڵام ئەوی کە چیەکە لەگەڵ خواردنە کارۆتان ڕخۆڵەوە بەڕێگای غازە دەرێت. ئەمە ئەو کەسانەی زۆر قساکەن لە کاتی نان خواردنا هەوا زۆر ئەچێتە ناو. شەرت نییە ئەی بەس چی لە تر؟ بتەوێ نەتەوێ لە کاتی قوتدانا بەشێک لە هەوا هەر ئەچێتە. وایە. باشە. ئینجا ئەمە کە غازات زۆر بوو لە ناو سکتا ئەم سەوتەش قابیلە دەرکا بەڵام ئەکەوێت ینی وتمان هەیە سکی زۆر ئاوساویشە غازاتی زۆرە بەس ئەڵە سەوتی نییە ئێمە کو بزانین دیواری ڕیخۆڵە. لە چەند چینێک پێک یەکێ لە چینەکانی ماسولکەیە بە گرژبوونی ئەم ماسولکەیە پاڵپێوەنانی غازاتەکە ئەو سەوتە دەرەکە. باشە دکتۆر بینە سەر من لە پێشەکیەکەشا باسم کرد وتم بەداخەوە ئێستا گەنجەکانمان زۆر تووشی ئەم بابەتی هەوکردنی ڕیخۆڵە و کێشە و گرفتەکانی ناو گەدە و بەکتریا و ئەم بابەتانە بنەوە. شێوازی life style، شێوازی ژیان تا چەند کاریگەری هەیە لەسەر هەرسمان، لەسەر ڕیخۆڵەکانمان؟ زۆر و زۆر کەسمان هەیە خەوی باش نییە، لە شەوە درەنگانێکا ئێستا گەنجەکانمان فێری خواردنی خێرا بوون، خواردنە خێراکانیش ڕێژەیەک چەوری زۆر و لەگەڵ خواردنە خێراکانیشا کۆمەڵێ خواردنەوە گازییەکان بەکارێنن. ئەم شێوازە خواردنانە تا چەند کاریگەری هەیە لەسەر هەرس و ڕیخۆڵەکانمان؟ ئەو کەسانەی کە بەردەوام لە ماڵەوە دانیشتووە، لە ئوتومبێلەکەی دانیشتووە، لە شوێنی کارەکەی دانیشتووە، جوڵەیان کەمە، واتە لە وەرزش و لە جوڵە دوورن. ئەو کەسانەی کەمخەون، ئەو کەسانەی خواردنێکی باشیان دانەناوە بۆ شێوازی ژیانی ڕۆژانەیان، هەتا دوانزەی نیوەڕۆ خەوتووە، دوانزەی نیوەڕۆ هەڵەسێ بڕێکی زۆر زۆر ئەخوات دوایش دەڵێت دکتۆر سکم ئاوساوە ئێوارەش شێوازێکی تر چەوری ئەخوا ئەمانە ڕۆژانە بەرکەوتنمانێ و یەشتە لای بەڕێزت بەڵێ وایە. ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر ئینجا ئەوانەی کە ئێستا باست کرد کاک سەرکۆ ئەمانە هەمووی بالضبط عەکسی کەرەوە وازی لێ بێنە بەشێکە لە چارەسەرەکە. پێویستت بە پزیشک نابێ. بەڕاستی یانی ئەمەی کە وتت بالضبط وایە یانی من بمەوێ ڕیخۆڵە و کۆئەندامی هەرسم بە تەواوەتی چارەسەرێکی باش هەبێ یان تەندروست بێ ئەم شتێک کە باست کرد ئەبێت تۆزێ لێی دوورکەومەوە تامان خواردنێکی خواردنە خێراکان لە هەموو دنیاوە باوە خواردنە خێراکان خراپ لەسەر کۆئەندامی هەرس گەنجەکانمان ڕاستیە خواردنە سوورەوە کراوەکان هەمووی ئێمە خواردنانی کە بە هەمەرگران هەمووی سوور کراوە بەڵێ بەڵێ خەوتن لە دوای نان خواردن یان خواردنی درەنگ شەو سەعات دوو ئەین دانیشە بەدیار پلەیستەیشنێکەوە جپسێکی بە تەنیشتەوەیە یان خواردنێک شەو ئێستا گەنج هەمووی فێریەوەیە هەڵەسێ دەسەکە بە پەتاتە سوکنەوە دوی شەو نانەخوا و خەریکی یاری کردنەکەیان خەریکی کۆمپیوتەرەکەیان خەریکی مۆبایلەکەیتی و دوای ئەخێ بەسەریە ئەمانە هەمووی کۆندامی هەر ستێگەیە لەوانی ئەمە بێتە هۆی ئەرەتە بە باوەز درم بەس نابێتە هۆی ئەو نەخۆشیانەی کە لە جیناتی خۆتایە بەخۆشی ئەڵێ وەڵا من ئەم شتانەشەکەم هیچ شم نییە لەوانەیە کۆندامی هەرسی زۆر زۆر بەرگریەکی باشی هەبێ بەڵام ئەمانە هۆکارن بۆ ئەوەی نیشانەکانی بۆ زیاکەن بۆ نمونە تۆ قورحی گەدەت یان دوازەگرێت هەیە من کۆمەڵی خواردنیان لێ مەنعەکەم ئەڵێم ئەبێ بۆ ماوەی شەش مانگ هەموو جارێ وتومە کە تووشی قورحابی یعنی کە بە تەواتی ناو مەعیدەت یا دوانزەگرێت برینارە بێ شەش مانگی پێویستە بۆی دیوارەکە بە تەواتی دروست بێتەوە دروستە بێتەوە لە ماوەیەکی کورتە بەس داماڵینەکەی بە ئاسانە شەش مانگی بە تەواوەتی ئینجاوێ کەواتە تۆ پێویستەکە شەش مانگ پارێزکەی ئەو پارێزانە چی ئەو خواردنانەیە کە پێڵین بۆ نمونە ئەوی کە بەڕێزی ئێستا باسی کرد هەمویان پێکەوە لەگەڵ جگەرەکێشان و مەشروب خواردنەوە ئەلکۆهۆل شتێکی زۆر خراپە دوای ئەوە هەرچ خواردنێک کە خومرەی تیابێ سەمون بۆ نمە یەکێک لەوان کە خومرەی تایە ئەی لەفە خواردن یەکێک لەو بەشێک کە ئێمە ئەڵێن نابێ بیخۆی کەواتە بێ یەکی واز لە لەفەکە بێنێ ئەڵێم شتی سورۆکراو مەخۆ کەواتە سورۆکراوکە یەکێ لە پەتاتە و جپسە گوڵۆبەڕەش و دەنکە کوولەکە یەکێکە لەو شتانی کە زۆر عەزێتی مەعیدە و نۆزەگرەیە ئەنی ئەبێ نەخۆش واز لەمانە بێنە کەسەکە واز لەوانە بێنێ بۆ ئەوەی کۆندامی هەرسی بەرگریەکەی باش بێت. زۆر زۆر سپاس بۆ دەستەکانت بەڕێزت و خۆش بۆ بێت. زانیارەکانت سپاس بۆ دکتۆر تۆ ئاسۆ. دکتۆر.